پرسەکەی تەواو بوو دڵی ئەم باوکە بە کوڵە بۆ لە دەستانی کوڕاستی حۆساڵەکەی. مام کەریم زوو باسی دەکات و دەڵێ تکای خوێنێکم لێکرد نەشتەرگەری نەکات، بەڵام بەگوێ نەکردین و ئابە و ڕەمەزانە ماڵم وێران بوو. کە چوم تەمەشای شوانم کرد، یەک جیازی لەسەر نمایە جیازی بتەنەفسی، یەک لەسەری مایە تەمەشایەوەکەشم کرد و جیازەیە دایانایە یەقڕ ئیشی نەدەکرد. ڕاستم پێم گوت، گوتممە دکتۆر جان، ئەو پیا و مردی ئەوە. چوار ڕۆژ لەمەوبەر شوان بەهۆی نەشتەرگەری بچووکردنەوەی گەدا لە یەکێک لە نەخۆشخانە ئەهلیەکانی هەولێر دوای ئەنجامدانی سێ نەشتەرگەری جیانی لەدەستا. هاوژینی شوان کە لە یەکەم چرکەکانی تا کۆتایی لەگە هاوسەرەکەی بۆ باس لەوە دەکا بڕیار بوو یەک نەشتەرگەری بۆ کرێ، بەڵام بووەتە سێ نەشتەرگەری و بەبێ ئاگایی بنەماڵەکەی بۆی کراوە. سکاڵی هەیە لەسەر پزیشک و تیمی نەخۆشخانەکە. ئەمە لە بەخۆمان لەبۆ یەک نەشتەرگەری چوونە ئەو مستەشفای زانکۆ کە لەوێن دەرەوە ئەمەلیاتی لە بۆ کرا. من بەبێ ڕەزامەندی من ئەمەلیاتی دووەم فەتحی زجی لە بۆکرایە و ئەمەلیاتی سێمش هەر فەتحی زجی بۆ چکە دکتۆرەکەی وێندر بە خودی خۆی بە منی گوتیا هیچ معلومات لەسەر نەبوو، هیچ ڕەزامەندیکی منی وەرنەگرتیا و ئێستاش نازانم ئەمەلیاتی سێمی شوانی هەرچ بوو. ئەسڵا کە مرد بە هەلیان شاردینەوە چەند سەعات زیاتر. لە وەڵامی گلەیی و سکاڵای و خێزانە بۆ لە دەستانی کوڕەکەیان سەرۆکی تیمی نەشتەرگەری نەخۆشخانەکە دەڵێ ئێمە چاوەڕێی بڕیاری لێژنەی بەدووادا سوون دەکەین. هەروەها دەنگۆی هەڵاتنی پزیشکی نەشتەرگەر و شاردنەوەی مردنی نەخۆشەکەش کە لە سۆسیاڵ میدیا باسکراوە ڕاتدەکاتەوە. وەکو نەخۆشخانە لێکۆڵینەوەی خۆمان دەکەین کە ئەوە ئەگەر پەیوەندی بە خێزانەکەش نەبی لە بۆ هەڵسەنگاندنی خۆمان دەبی. ئەگەر هەر نەخۆشێک جیان لە دەست بدەوێ بزانین هۆکارەکەی چییە، ئایا هۆکارەکەی کەم تەرخەمی بووە یان هۆکارەکەی دەیان ماچی قورس هەیە لە هەر نەشتەرگەریە کە لەوانەیە نەخۆشزاری وا هەیە بە گچکەترین نەشتەرگەری جیانی لەدەست دەدا. لەگە بڵاوبوونەوە هەواڵی مەرگی شوان لێژنەیەکی تایبە با لێکۆڵینەوە بە دوادەسوون دەستنیشانکراوە بە جۆرە یاسا مامەڵە لەگەڵ نەخۆشخانەکە و پزیشکی نەشتەرگەریش دەکرێ ئەگەر هات و کەم تەرخەمی لەلایەنی ئەوانەوە سەلمێدرا. دەست بەجێ بڕیاردا لێژنەیەکی لێکۆڵینەوە مەجلیس تەحقیقێک پێکهێنرا کە بە ئامادەبوونی نوێنەری داواکاری گشتی دەبێت و نوێنەری سەندیکای پزیشکان دەبێت. ئەم لێژنەیە لە تیمێکی پزیشکانی پسپۆڕی ڕاوێژکار کە پلەی ڕاوێژکاری و پلەی زانستی بە نرخ و خاوەنی ئەزموونن لێکۆڵینەوە لەم دۆسیەیە دەکەن و ئەم دۆسیەیە لێکۆڵینەوەیەکی وردی تێدا دەکرێت بۆی مافی هەموو لە یەک پارێزراو بێت. ڕۆژی سیوێکی پێنج دوای ئەنجامدانی چەند نەشتەرگەریێک بۆ بچووکردنەوەی گەدە و دابەزان دیگەش هاوڵاتی شوان کەریم فەتحی جیانی لەدەستدا و بنەماڵەکەشی سکاڵیان هەیە کە جیالەوەی مردنی کوڕەکەیان درەنگ پێڕاگەنراوە ڕەزامەندیشیان وەرنەگرتووە بۆ نەشتەرگەریەکانی کۆتایی و لێژنەی بەدوادەچوون بۆ ئەم بابەتە سەرقاڵی لێکۆڵینەوەی بۆ دەرخستنی ڕاستیەکانی ئەم کەیسە. هێرۆ مۆلودی، کوردستان 24 هەولێر.